گردبنەوەی ناڕەزایەتی دانیشتوانی چوار گوندی ناحیەی شوانی سەر بە پارێزگای کەرکووکە لە دژی نەبوونی کارەبای نیشتیمانی لە گوندەکانیان. گوندیشینان ئاماژە بۆ دەکەن ساڵانە و لەگەڵ هاتنی وەرزی هاویندا کێشەی کەمی کارەبا بەرەوچی گوندەکانیان دەگرێت. نەبوونی کارەبای نیشتیمانی کاریگەری خراپی کردوتە سەر کەرتی کشتوکاڵی ناوچەکەیان. محەتی قەرەنجیل بەشی کارەبا ئەداتە سنووری شوان. شوان ئێستا محەتێکی سەربەخۆی هەیە. محەتەی دارەمان ڤلدەرێ خاصی بۆ شوان ناردووە. هەتا ئێستا کێشەی کارەبایان پێی هەل نەکرا. خۆشیان هۆکارن، خۆشیان هۆکارن لەسەر ئەوەی چۆنێتی دابشکردنی کارەباکە. ئەم پێنجەیە یانی زۆر مەزلومن، یانی ئەدرێ زۆرمان لێکراوە. لە 24 کاتژمێرە بە هەمووی دو سەعات نایە، یانی دو سەعاتەکەش کە دێ پەسڕ پەسڕە، یانی بڵێن چارەگەگەی دەیدەن چوار سەعات نییە، پێنج سەعات نییە، شەو دوانزەی شەو دێتەوە، شەو دوانزەی شەو سەعاتی دوان دێتەوە ئیتر. دانیشتوانی گوندەکانی کارێز و بیرئاڵک و قادرزەمە و چەند گوندێکی تری ناحیەی شوان دەڵێن زیادەڕەویکردنە سەر کارەبای گوندەکانیان لەلایەن کارگە و مەزرعەکانەوە ئەنجام دەدرێت. گوندنشینان دەڵێن کێشەی کەمی کارەبا وای کردووە بەشێک لە دانیشتوان ناوچەکە جێبێڵن و گوندەکانیان بەرەو چۆڵبوون دەڕوات. ناچارەوەتە کرێن ماوەدە و مۆلدرێنین لەبەر بێ کارەبایی ئەوەی کە کردومان هەمووی وشکەو بووە، نە دەرەمان ماوە، نە زەرعاتمان ماوە. گوازیەتەوە ئەوە مۆلدە بۆ ناو گوندەکان هێنن بۆ سەربیرەکانمان کە کارەبامان نییە. هیچ نیە تاچی دوو ڕۆژێ دێت دوو ڕۆژ دێت ڕۆژێ نایە لەو دوو ڕۆژەش وەک ترافیک لای دێ و کوژێت. کاریگەری لەسەر فەلاحەت کردو لەم ناوچەیە چۆن نایکە کاکە ئەی ئەگە کارەبا نەبێ ئاویش نابێ، ئاویش نەبێ زەرعاتیش نابێ، فەلاحەتیش نابێ، مەڕداریش نابێ. باوتەی گوندنشینانی بەشێک لە گوندەکانی ناحیەی شوان ئەو کارگە و مەزرعانی دەکەونە دەوروبەری گوندەکانیانەوە هۆکارن بۆ ئەوەی کێشەی کارەبا لە بەشێک لە گوندەکان دروست بێ. بۆ مەبەساش پەیوەندیمان بە بەڕێوەبەرەتی ناحیەی شوانەوە کرد. ئامادەی هیچ لە دوێنێکی ڕۆژنامەنووسی نەبوون. ئۆژین جۆڵە، KNN، کەرکووک.